لزربی پارێزگاکانی هەرێمی کوردستان بەهۆی بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا ڕێگاکانی هاتوچۆکردن قەدەغەکراوە لە پێناو پاراستن و تەندروستی هاوڵاتیان. ئەو کەسانی کە لە ڕیزی پێشەوەی سەنگەرەکانی ڕووبەڕووبوونەوەی ئەم نەخۆشیان کارمەندانی تەندروستی و هێزەکانی ناوخۆ و برایانی هاتوچۆن دەچینە لایەن و دەپرسین ئاخۆ خەڵک هەتا چەند هاوکاریانە لە جێبەجێکردنی ڕێنماییەکان و ئەو هاوڵاتیانەشی لە دەرەوەن هۆکاری هاتنە دەرەوەیان چییە؟ لە ڕاستیە ئەتوانین بڵێن شۆفێران زۆر پابەدن بە ڕێنماییەکانی هاتوچۆ. کەمتری سەرپێچیە بینین لە سەر ڕێگاوبانەکانە لە ئێستاە زۆر هاوکارمان. سپاسی برا شۆفێرەکانەکەن کە لە ئێستا زۆر هاوکارمان. لە ئێستاە تەنها یەک بەڵگەیەکم بەردەستەوە، ئەویشی نیە شۆفێرێکی تاکسیە دەچۆ لە ڕێنماییەکانمان بەس دەستمان بەسەرەوە مۆڵەتای گرتو لە ئێستاە. من بەباشی نازانم لە ئێستاە وا پێویستە زۆر زەرورە کەوا لە ماڵەکانی خۆیانە بمێنەوە بۆ تەندروستی ژیانی خۆیان و بۆ ئامیش بۆ گشتی. کارێکی باشە گەنەگەل لە ماڵی خۆیان نەبمێنەوە لە ئێستا. سوپاس بۆ هاوڵاتیان و بۆ خەڵکی شاری سلێمانی کە ئەوەی من ئەیبینم هەم لە ڕێی کەناڵەکانەوە هەم لە ڕێی سۆشال میدیاوە بە تەواوی پابەندیکی تەواویان هەیە بەڕاستی. ئەوەنی من ئاگادار بم دوکانەکان و بازاڕەکان و سەر شەقامەکان بڕاستی چۆڵێکی زۆری پێوە دیارە. ئەمەش هەمین بۆ مەسلاحەتی گشتییە لەبەرەوەی کە خۆمان ئەزانین کە ئەم پەتایە و ئەم ڤایرۆسەکە لە سەرتاسەری جیهانی گرتووەتەوە بە تایبەتیش کوردستانی عزیزمان کە ئێستا لە بارودۆخێکی نائاساییایە، بۆیە بەڕاستی پێویستەکە ئێمە هەموو یەشێک لە ئێمە پابەندی ڕێنماییەکانی تەندروستی بێ، پابەندی ڕێنماییەکانی قایمقامەت و پارێزگاری شارەکانی کوردستان بین بەڕاستی، بۆی کە ئەوەنەی دەتوانامانە ڕێگری بکەین بەڕاستی لەم ڤایرۆسەوە لە ماڵەکانی خۆمانە بمێنینەوە بۆی کە بەپێی ئەو ڕێنمایانەی کە بۆمان دانراوە ئایا هەفتەیە کە ئایا چواردە ڕۆژە ئایا چەند ڕۆژە بۆی بتوانین خۆمان کەرەنتینی لە ماڵەکانمانە و لەم پەتایە نەژاتمان بێت. مانەوەت لە ماڵەوە هەموو کات باشترە لەوەی کە تۆ بێتە دەرەوە. داوا لە هاوڵاتان و خۆشەویستان و دۆستانە مەکەم کە ڕێنمایەکان جێبەجێ بکەن. من وەکو خۆم ئەپارێزم بەڕاستی. بۆچی خۆم ئەپارێزم؟ بۆی کە کەسە نزیکەکانی خۆم کە هاوسەر مەکە مناڵمە توش نەبن و ئەوانی جارێکیکە خەڵکانێکی تر توش نەکەن و لەوانی شۆ جارێکە کوردستان توش نەبێ. بۆیە من خۆم ئەپارێزم، تۆش خۆ پارێزە. کاتی ئێستادا ڕێشوێنەکان گیراونەتە بەر. ئەمەش سەر ڕێوەیە بۆ ئەوەی کە ئەم نەخۆشیە زیاتر بڵاو نەبێتەوە. شۆفێرانیش بە ڕێژەیەکی بەرچاوتوانی بڵین یەنە سەر شۆستە و شەقامەکان بەکارێنن. شەقامەکان بەکارێنە، ئەمەش جینی گەرانی ئەمێ بەڕاستی ئەم ئیجراتانە کە ئەکرێ زیاتر بوو ئەوەیە کە خەڵکی هاونیشتیمانیان تووشی ئەم نەخۆشیە نەبن و دوورکەونەوە. بەڵام شۆفێران بە هیچ شێوێک هاوکارمان نین و ڕێژەکە ڕۆژ لە دوای ڕۆژ لە زیادبووندایە. تەنها ڕێنیشاندەری شۆفێرەکانە بین و کەم تا زۆر لە پیچینەوە ئەکرێ. بەڵام وکو ئەوە ستافێک هەیە لە قایمقامێتی سلێمانی، ئەوان هەڵەسن بە جێبەجێکردنی ئەو یاسایە و ئیجراتکردن بەرامبەر بە شۆفێران. داواکارین لە شۆفێران لە هاونیشتیمانیان بە تایبەتی شاری سلێمانی هەتا ئەتوانن نێنە دەرەوە. وەڵاهی دڵمان وەکوڵێ دەرەوەوێت و ئەو پیاو ناتوانێت معدل دانشێ لە ماڵەوە بە خوێندن و بە تەلەڤیزۆنیش تەواو ناوێ. باش بێزارن. باشە مامی گیان، تۆ پێدوانی ئەم ڕێنماییانە لە بەرخاتی تەندروستی ئێوێ لە ماڵەکانتانە بمێنەوە تەندروسترە بن؟ تەندروستە بین، ئاخر هەر شێک حەدی خۆی هەیە. ئەمە تۆ 24 سەعات لە شوێنە بە وەک سزن لێ دێ. تۆ هیچ خۆپارێزیەک ناکەی بۆ ئەم نەخۆشیە ئاوا وەڵاهی دێ خۆپارێزی چۆڵ و هۆڵە، یعنی چی؟ خۆ مکرۆبەکە سۆپرمان نییە سوار ملت بێ. لەوانەیە لە دەرەوە بە شوێنێک لە چوە بە دیوارەوە چوزان. ئەو شتانە تعلیماتە ڕێنماییەکانم یەزانین لەخوا بزانین. ئەی بۆچی دەستکێش دەمامکن نایەوێت بۆچێتی؟ تۆ باوەڕە بە نەخۆشیەکە نییە هەبێت یا خود متمانەت بە خۆتە؟ وەڵاهی زۆر متمانم بە خۆمە. تا پێت وایە تا چەند برایانی هاتوچۆ قایمقامەت و ناوخۆ ئەم شتا ئەکەن ئەم ڕێکاریانەیان گرتۆتە بەر و مەنعی هاتوچۆیان کرد تا چەند لەبەر بەرژەوەندی هاوڵاتیانە؟
واللهی همشتی که الان بربر جواندی حاولاتیه. تو پیت باشه که امشب. زور زور باشه زور تابلی. پیت باشه. تابلی. کد میسر قدرخ بکری یا خود هر. واللهی قدرخ اشتی یعنی انسانی مثلاً بوس مستشفى بوینا وقی ناکه. ولیم قدرخ کردن اشتی چی واجبه؟ ابی بکری. مامی جان. جان. اما نیب زاین بوچی هاتیت داره و. واللهی بود به تاکتی آتومات داره و تو ز خفتو خم خفت نیو. نمالو اداره نکمو لبرو آتومات. ای مامی جان تو آقا داری رنمایکان تندروستی نیکه ولی مالو بمنی نو با پرستی تندروستی خواهم. برو ولی آقا دارم ولی مالو تاکت نگیم. پیدوانیم نخوشی آبی تو با مالو آوانیش تو. یا خوی با خلبال کنارم مال لیرم. و تا امروز مردم قلب با خلبال کنارم مال لیر دالتوم. ای تو پید باشه امر کارانی جیرا و تبر که خلق نیت در و سر راگرن مالو لبرم نخوشی پید باشه. ای باشه بر. با او کسانی که آتوز نبین باشه. تو چی لذتی؟ من کارمندی تندروستیم و بونی امن خوشی و بونی نخوش کن من پشان نکه و لکاری. باشه. ای بو چی دستکش رو دمام کن نبستو؟ ولی ایم لبانی ساعت حوت هوا دمام کو دستکش و گالو نشت من پیو لبر اوی که ایستاد هات مدره و بیستم هوا بگورم اجناس ضروره و تن ایستاش پیم. بس لبر اوی کتوز هوا گرم. اگر نه املا ساعت هشت و گالون و دستکی شو کمام کو تنانت نه الان یک مرافقش به بی او بیت جورا. باشه تو تا چند پیدوا خلق رنمایکان تندروستی جه به جه کاتو هاو کار تانه کشت هم با دروز نه؟ بر والله کشت هم زور زور با دروز تکن چون که بزور پیوه نکن با تندروستی خواهنه اما بزور پیوه نکن نخوش کن پیان الان لیمان تو رابن یعنی نه زنی چیپ کی لگال یعنی رجانا زور حالاتی من بوده کس نه زنی چی اون خوشتی چنیا حتی فحصی هنگاین انجا زنی که او کس وایه بوده دمام کودسکیش زور زور پیوسته و همو حالاتیه.